ئەم دیمەنانە زەوی تەرخانکراوی شاری مامۆسایانە لە شاری سلێمانی کە لە 15 ئەیلولی ساڵی 2013دا لە کاتی دانانی بەردی بناغەدا و پێش هەڵبژاردننی پەرلەمانی عێراق وێنەگیراوە. ئەو کات دەیانوت ئەم پرۆژەیە بۆ بانگەشەی هەڵبژاردنە. ئەم دیمەنانەش کە ڕۆژی دووشەممە 22 تشرینی یەکەم وێنەگیراوە 5 ساڵ دوای دانانی بەردی بناغەکەیە و ساڵێکیش پێش تەواوبوونی وادەی پرۆژەکەیە کە لەسەر ڕووبەری 88 دۆنم دروست کراوە و تایبەتە بە مامۆستایان. لە ئێستادا لە سەدا هەفتای پرۆژەکە تەواو بووە. پرۆژەی شاری مامۆسایان لە زۆری لۆ کۆستەواتە هەم بە نرخی کەم و بە قستی درێژخایەن. سەرجەم ستانداردە جیهانیەکانی باڵەخانەی ستونی تا ڕەچاو کراوە وەکو سیستەمی ئاگرکوژانەوە، سیستەمی پارکینی ئۆتۆمبیل، کارەبای بەردەوامی بۆ دابین کراوە. پرۆژەکە هەروەکو بەڵێنمان بە بەشداربەکانماندا بوو، ئاین سەرڕای قەیرانی دارایی و ئەو بارێکە بەسەر کوردستانە هاتبوو لە مانگی 11 2019 بەڵێنماندا بوو بە بەشی یەکەمی پرۆژەکە ڕادستی خاوەنەکانیان بکەین. لقی سلێمانی یەکێتی مامۆسایانی کوردستان کە ڕۆڵی بەرچاویان هەبووە لە گەیاندنی ئەو پرۆژەیە بەم قۆناغا ڕایانگەاند لە سەرەتای مانگی داهاتووەوە تیر و پشک ئەنجام دەدرێت بۆ مامۆسایانەی کە پابەندی دانەوەی قەرزەکان بوون. لە سەرەتای دەستپێکی گرێبەستەکانی مامۆسایان لەگەڵ کۆمپانیایە بڕی $400 ماگانەیان دەداوە دەفتەرێکیان بە پێشەکی 3 جار واتە بە 3 جار دەفتەرێکیان وەکو پێشەکی دایا بە کۆمپانیاوە ماگانە بڕی $400. بەڵام لە سەرەتای دەستپێکی قەیرانەکان کە ڕووی لە هەرێمی کوردستان کرد ئێمە بە قسەکردن لەگەڵ کۆمپانیا گەشتینە ئەو قەناعەتەکە قسەکان کەم بکرێتەوە بۆ مامۆسایان. ئێمە فەرمانی 210مان لە سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران هەبووە کە تەرخام کرێ بۆ یەکێتی مامۆسایانی کوردستان، بەڵام ئەم پرۆژەیە لەسەر مەساحی 88 دۆنم کراوە ماوەتەوە 122 دۆنم کە لە قۆناغی ئێستا لە مامەڵای یاسایەکانی بۆ وەرگرتنی ئەو 122 دۆنمە تاکو لە داهاتوو بکەینە پرۆژەیەکی تر لە ڕۆژاوی شاری سلێمانی بۆ مامۆسایانی شاری سلێمانی. لە شاری مامۆسایاندا 1970 یەکەی نیشتەجێبوون لە 30 باڵەخانەی 11 دروست دەکرێت کە هەر یەکەیەکیش لە هۆڵ و چێشخانەیەکی کراوە و 3 نووستن پێگاتووە. لە ناو پرۆژەکەشدا 2 قوتابخانەی 18 پۆلی و 2 باخچەی ساوان و 2 دایەنگا و مزگەوتێک و 2 مۆڵی بازرگانی تێدایە. مامۆسایان تاوەرگرتنی کلیلی شوقەکەیان $25,000 دەدەنەوە کۆمپانیا و بڕی $30,000 دەبێتە قستی درێژخایەن. هێمن قادر، کورسات نیوز، سلێمانی.